ناوی تەواوی من عەبدوڕەحمان عەبدوڵڵاه حەمائەمین دانیشتووی شاری کەلارم هەر لە شاری کەلاریش لەدایک بووم. تەمەنی من موالیدی ١٢م هەر لە ١٢ لە شاری کەلار لەدایک بووم. ئێستا پیشەی من مارکێت یەکەمەیە لە شاری کەلار بە ناوی مارکێتی ڕەهەند. لەگەڵ کارکردن لە ناو مارکێتەکەدا دیارە من ئیشی چینینەکەم. چینینەکانیش بریتین لە چینی جانتا و چەند ئیشێکی تری دەسی ئەەکەم وەکو تابلو و مەنجەرات بۆ شوێنەکان و چەند ئیشێکی تر ئەەکەم سەرشانە و شاڵی سەرشانی ژنان. دیارە ئەم ئیشە بەخواست و حەزی خۆم بووە. حەزی خۆم وای لێکردم کە ئەم ئیشە بکەم. من زۆر سوپاسی ئەو کەسانش دەکەم کە هاندەرم و بۆ سەرم ئیشە و تەشعی منیان کردە لە سەرم ئیشە. من زۆر بەخۆشحاڵیوە شانازیەکەم کەمە ئیشەکەمە. چەند کەس پرسیاری ئەوەی کردووە لێم ئایە تۆ تا چەنێ زیندان و بینی و ئەم ئیشانە کە زیاتر ئەو کەسانە ئەیکەن کە لە زیندانەکان ئەمێنەوە. من لێراوەڵێم بەخۆشحاڵیوە هەتاکوئیسا زیندانم نەبینیوە. دیارە ئەم بێبازاڕی و ئەم زروفەی کە تێککەوتینە من لە چوارچێوەی ئەم مارکێتە خۆی بۆ خۆی زیندانەکە. ئەم مارکێتە کە وایلێم کرد کە من ئەم فێری ئەم ئیشە بم بەڕاستی ئەم ئیشە هەر لە مارکێتەوە من فێری بووم. ئەمە شاڵێکە بۆ ژنانە شاڵی سەرشانە. ئەمە تەبیعی زیاتر لە زووسانانە بە سەرشان و ئەدرێت ژنان ئەمەیان پێجوانە بۆ سەرجلی کوردی بۆ سەرمۆدا. ئەم شاڵە ئەپۆشن لە زووسانە بۆ دەرچوون شوێنەکان. دیارە ئەمە خواستی ژنانی لەسرە بە ئەم شێوە. ئیشەکەم بەلاوە زۆر خۆشە بەڕاستی ئیشەکە پێی مرتاحم خۆم و من هەر لەێرایشەوە دووارەی دەکەم و جارێکی تر من چەند کەس داوای ئەویان لێم کردووە کە خول بکەمەوە بۆ ئەم ئیشانە بە خۆشحاڵیوە ئامادەم کە خول بکەمەوە و هەر لە مارکێتەکەی شا من خەڵکی فێر ئەەکەم لە ئەم جۆرە ئیشانە. شانازیشی پێوەکەم کە کەسێک لە ژێردەسی منەوە فێربیە و ئێسا کە بتوانێت ئیش بکات لەسەر ئەم ئیشانە. وەکو کەسوکاری خۆم بە تەنیا دایکم بووە. دایکم کاتی خۆی کە بەڕێ چنیوە ئیشی دەسی بووە ئەویش دیارە و چەند ئیشێکی تری کردە وەکو تێکی سەرنان ئەو شتانی کە لە کوردەواریە بەکارهاتووە و چەند ئیشێکی تری کردووە وەکو خوری ڕستن و وەکو هەتاکو بەنی شاڵیشی چنیوە بەنی بەرماڵی چنیوە. ئەو من شانازی بە دایکمەوە کەم بەڕاستی دایکم ئەتوانم هەر لە سەرتای مناڵیەوە هاندەرێک بووە بۆ من کە ئێستا من ئەم پیشەیە بەرنەدەم لەدەست. من ئێستا خاوەنی سێ مناڵم. هیوادارم ئەوانش ئەم ڕێزکەیە بگرن ئەم ڕێزکەیە ون نەکەن. ئەمی ڕێزکەیە خۆی بۆ خۆی تابیل لە ئاسارێکی کۆن ئەکا. هیوادارم ئەم شتە نەمرێت لە ناو کۆمەلگایەمە. ئەم شتەکە شتێکە خەڵک لە لای خەڵک تاموچێژێکی تایبەت بەخۆی هەیە ئەم ئیشە دەسییانە. ئەمە دیارە ئیشێکە ئیشی معمەل نیە ئیشی دەسیە. ئەوکو پێشتریش بتم تاموچێژێکی تایبەت بەخۆی هەیە و خەڵکی زۆر پیان جوان و پیان باشە. ئەمانە جانتای هەر بە سووف کراون بە ئەم سنارە بە ئەم سوفەی دەسم خۆم چنی و من هەرێکێ و لەسەر تەلەبی خاوەنی بۆیان دروست ئەەکەم بە چۆن تەلەب بکە من بۆیان دروستەکەم. ئەم شوشە ئێستا شوشە کاتێک تۆ خواردنەگازەکان هەر کەسێک بیخواتەوە ئەم شوشە چی بلێتی فڕ ئەدرێت. کە لەگەڵ ئەوە فڕە ئەدرێ بۆ ئەوەی کە یەمە دووبارە ئیسوادی لێ بکەینەوە هەم ژینگە پیز نەکات. دیارە من بیرم لەوە کردەوە کە شتێکی ئاوا بکەم هەم مناڵەکانم ئیسوادی لێ بکەنەوە بۆ ژووری مناڵەکانم دروستم کردەوە بەڕاستی. هەم
بشێکە لە ژینگە پارێزی لە لای خۆمە. من هەتا توانە لە توانای خۆمە بێت چاوەڕێی حکومت ناکەم بەڕاستی لێراوە. من بە توانای خۆم ئیشەکانەکەم بە توانای خۆم ڕاستی ئەو ئیشانەکردمە هەمووی توانای خۆم بووە خۆم هەوڵی خۆم بووە تا ئەم ئاستە و دەستخۆشی چەند کەسێک و چەند ئەو کڕارانش کەتێنە بەڕاستی زۆر دەستخۆشیم یەکەمیش دەستخۆشییان ل یەکەم. ئەمەیان سابوونیەکە ئەمە سابوونە ژێرەوەی ئمە سابوونە ئەمەی شریتێکە لێم ئاڵانوە و بە دەرزی ئەمانم بۆ دروست کردووە. ئەمە بۆ بینی ئەو شتانە بوو کە پێشتر پیشانتمدا ئەمە بۆ جوانی بۆ بینی ئەو دوانەیە. ڕەنگەکان هەمووی جوانن بەلای منەوە بەڵام من تەنیا کارەکان بۆ خۆم نییە بۆ ئەو کڕارانەیە کەتیە نێراشتەکان ئەکڕن لەسەر خواست و حەزی خوان حەز ئەەکەم ئەخوان ئەختیاری ڕنگەکان بکەن. من ئەمانە هەمووی ڕنگن لە بەردەستما ئەمانە دیارە هەرێکی تایبەتمەندیەکی خۆی هەیە. تایبەتمەندیەکانیشی تر ڕەنگی بەهاری هێزوسانێ پاییزێ ئەمە هەموو ڕەنگەکانی تایە تر بەگوێرەی خواستی کڕارەکانیش ئەختیاری ڕنگەکانەکەن و من لەسەر خواستی خۆیان ئەو ئیشان بۆ دروستەکەم. من لێراوە هە لێراوە لە ڕێم کەناڵەوە هاانی ئەو کەسانە ئەدەم کە پشت بە خۆیان ببەسن کە کەسێک توانای هەیە و ڕەنگە توانای بێ لەوانەیە شەرم کا بڵێ من نتوانم ئیشێکی ئاوا بکەم لەوەی ئیشەکەم سەقەت بێ لە ناو خەڵکە ڕنگدانەوەی نەبێت. من لێران و من لە هە لێراوە پیان ئەڵێم هیچ کات خۆیان بە بێمتمانە دامنن بەڕاستی شتەکان زۆر زۆر ئاسانن ئەتوان پشت بە خۆیان بوەسن شتی دروستکەن و خۆیان سەربەخۆی ئیش بۆ خۆیان بکەن. دەستخۆشی لەو کەسانە دەکەم کە دەستخۆشییان لێم کردووە و دەستخۆشیش لەو کەسەیش دەکەم کە ڕقنەی لە کارەکەم گردووە. من دێنە لام تەنیا پیاوێک بوو هات بۆ لاموتی ئەمە کەیک ئیشی پیاوامە ئیشی ژنانەیە کە تۆ ئەیکەی. من بە شانازی و ئەڵێم چەند خەیاتمان هەیە کاری ژنانە ئەکەن جلوبەرگی ژنانە ئەدورن وایە؟ ئێمە پیامان هەیە ساڵێنی ژنە. ئەمە زۆر زۆر عتیادیە ئەمە کاری ڕۆژانێک چی پیاو بێت چ ژین بێت من هیچ ئینێکم نییە لەسەر ئەوە. من شانازی بە ئیشەکەی خۆمەوەکەم و بەردەوامیشە بم لەسەری.